ئێوارەی ڕۆژی دووشەمە لە شاری هەولێر بە هۆکارێکی نەزانراو کۆمپانیایەکی دروستکردنی پەردە و کۆگاکەی بە تەواوەتی سوتا. ئەگەر چی تیمێکی گەورەی بەرگری شارستانی لە شوێنی ڕووداوەکە بوون، بەڵام بە ئاسانی و بە کاتێکی کەم نەتوانرا ئاگرەکە کۆنترۆڵ بکرێت. شاید حاڵێکی ڕووداوەکە کە خاوەنی نووسینگەی فرۆشتنی ئۆتۆمبیل بوو دەڵێت لە ترسی تەشەنەکردنی ئاگرەکە بە پەلە ئۆتۆمبیلەکانمان دوورخستەوە. کارەبانە بوو مشی لە شانوشتیانی بۆ مارەزەیێ ئەو پیشنگایە ئەمە بە پراپڕ پێ ڕاگەشتی سیارەکانی خۆمان لە داگرەکە زۆر لە خۆتدا بوو بەرام بەهۆی سیارە زەخمی لێ سیارەکانمان بردەدەێ فەوری ئێرە ئاگرەکە بەهۆی کارەبایەکی خەزم بوو کارەبا نەبوو مۆلیدەمان پێکردەما ئەو مۆلیدە خۆمان بە ژێخست کارەبامان پێکرد و کارەبای وانە بڕا هەموو سنعەدە بڕێ ئێرکانە مارەز و پیشنگایەکان لە کاتدا کارەبایەکە ئاگریکە شعنی خۆیان بوو لە ژۆرێ کەگرتی ئەو پاردەیەوە چ بەنزینی وایە بەهۆی بەرفراوانی ئاگرەکە و سڕە دووکەڵ هاوڵاتیەک و سێ لە کارمەندانی بەرگری شارستانی تەنگە نەفەس بوون و گەێنرانە نەخۆشخانە. کارمەندێکی دیکەی بەرگری شارستانیش بەهۆی داڕووخانی دیوارەوە بریندار بوو. بەداخەوە پێنج کارمەندی بەرگری شارستانی ئێستا لە نەخۆشخانەن، چواریان تووشی تەنگە نەفەسی بووینە و یەکیشیان لە کاتی کارکردن بلۆچی پێکەوتۆ لە خەستەخانەن ئێستا لە ژێر چارەسەرکردی پزیشتین و یەکێک لە کرێکارەکانی کارگەش بە هەمان شێوە تووشی تەنگە نەفەسی بۆ لە نەخۆشخانە ئێستا چارەسەری وەردەگرن. خاوەنی کۆمپانیەکە ئاشکرای دەکات زیانێکی ئێزگار زۆری بەرکەوتووە. دەشڵێت مادەم زیانی گیانی نەبووە ئەوەی دیکە ئاسانە و خوددا قەرەبووی دەکاتەوە. زیانەکان هیچ گرنگ نییە، مهم ئەوەیە کەس هیچی لێ نەهات. ئەمە زیاتر دەسووتێن زۆر گرنگ نییە، خەڵک هیچی لێنە، زۆر سوپاسی ئەو برایە بە ڕێزانەش دەکەین بەرگری شارستانی هەولێ. ئەمە چێشەمان زیان نیە، مهم ئەوەیە نەتیجە کەس هیچی لێنێ، ئەوی دی هەمووی دێتە جێی خوا گەورە. یعنی خەیالیە با ئەوەی نەڵێی نەبتە موبالغ، حەزم لە موبالغ نیە، چکە دیار نییە، بەس دەخەم لێندرێ پاش ئەوەی بەیان ئینشاءاللە. یعنی نازانین ئەمە هیچ ئێستا چ بلێن نابیت. ساڵانە لەگەڵ هاتنی وەرزی گەرما مەترسیەکانی ئاگرکەوتنەوە زیاتر دەبن. نەبوونی سیستەمی ئاگرکوژێنەوەی زیرەکیش لە کۆمپانیا و دوکان و بازارەکان هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی ئاگری گەورە بکەوێتەوە و هەر زوو تەشەنە بکات و زیانی قورز بخاتەوە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.